گرنگیدان بە پەروەردە و خوێندن دەروازەی پێشکەوتنی هەر نەتەوەیەکە و ئایندەی وڵاتیش بە ئاستی خوێندەواری تاکەکانی کۆمەڵگە بەستراوەتەوە. لەو چوارچێوەیەشدا بەشی ڕێکخراوە جەماوەرییەکانی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری سمینارێکیان بۆ مامۆستا مەڕوان گەڵاڵی لە ژێر ناونیشانی ڕۆڵی قوتابیان لە بنیاتنانی کۆمەڵگە ساز کرد. دیارە یەکێک لە سیفەتەکانی کۆمەڵگای پاشکەوتوو بریتیە لە نەخوێندەواری. لە کۆمەڵگاشدا قوتابیان کە چینێکی ڕۆشنبیر و پێگەیشتوو و تێگەیشتوونە، بە تاکید بە پێی ئەو background ە عیلمیەی کە هەیانە، کاریگەری زۆریان هەیە لەسەر کۆمەڵگای خۆیان لە ڕووی هۆشیارکردنەوەی تاک، لە ڕووی پێگەیاندنی تاک، لە ڕووی پەروەردەکردنیان و لە ڕووی ڕۆشنبیری ئاینی و سەقافی و کۆمەڵایەتی و هەتا ئابووری و سیاسی و مێژوویش کاریگەریی ڕاستەوخۆ مباشر هەیە لەسەر کۆمەڵگاکان. گرنگیدان بە خوێندن و پێگەیاندنی قوتابییەکی هۆشیار و داهێنەر بەستراوەتەوە بە ئاستی پێشکەوتنی سیستەمی پەروەردە و خوێندن لە هەر وڵاتێکدا، بەڵام قەیران و گرفت و کێشەکانی پەروەردە و فێرکردن لە کوردستاندا هێندە زۆر و ئاڵۆزن، کارێکی کردووە زانکۆکان و ناوەندەکانی خوێندن کەمترین ڕۆڵ و نەخشیان لە پێشخستنی کایە جیاوازەکانی کۆمەڵگەی کوردەواریدا هەبێت، ئەمەش بۆ هەیمەنەی حیزبی بەسەر دامەزراوە پەروەردەیی و زانستییەکان و بوونی گەندەڵییەکی بێشومار دەگەڕێتەوە. ئێمە وەکو قوتابیان یان وەکو سێکتەری پەروەردە لە هەرێمی کوردستاندا حکوومەت بە پێی پێویست نەیتوانیوە بە ڕۆڵی خۆی هەستێ بەوەی کە بتوانێ پەرە بە ئەو توانا و ئەو تاقەی گەنج هەیەتی پەرەی پێ بدات و بتوانێ بە باشترین شێوە خزمەت بە کۆمەڵگەدا بکا بەوەی کە پڕۆژەیان بۆ دابین بکا. تەبیعی ئەگەر ئەمە تەماشای دەوروبەری خۆمان بکەین یەعنی چەندین وڵاتن هەیە کە لەگەڵ ئەو ئەزموونەی کە کوردستان دەستی پێکردیە ئەوانیش دەستیان پێکردیە بەڵام لەبەر ئەوەی ئەوان پلانێکی باشیان هەبووە تەنها بیریان لەلای تێرکردنی گیرفانی خۆیان نەبووە دەسەڵاتدارانیان خەمیان لە خەڵکەکەی خواردیە هەرزوو دەستیان بە پلانەکانی تواناسازی و ناردنی گەنجەکانیان کردیە لە بۆ دەرەوەی وڵات لە بۆ ئەوەی فێربن و ئەو ئەزموونەی کە لەوێ فێریە بن بینەوە لە بۆ وڵات و گۆڕانکاری پێ بکەن بەڵام ئەوەی مەوشی باست کرد یانی زیاتر هەر لە تێرکردنی گیرفانی خۆیان بوون و هیچ خەمەکیان لەو گەنجانە، لەو قوتابیانە نەخواردیە کە سیستەمەکی باشی پەروەردەییان لە بۆ دابنێن و گرنگیان پێ بدەن. لە هەرێمی کوردستان و لە سایەی 30 ساڵ دەستەڵاتی حیزبە حوکمڕانەکان، هاوشێوەی لایەنی ئابووری و کارگێڕی و سیاسی و ڕۆشنبیری و کۆمەڵایەتی کۆمەڵگا، کەرتی پەروەردە و فێرکردنیش گیرۆدەی قۆرخکاری و تێکدان و بەلاڕێدابردن بووەتەوە و لە ئێستاشدا هەنگاوەکانی حکومەت و حیزبەکانی دەستەڵات بەو ئاڕاستەیەن کە بواری پەروەردە و فێرکردن لە خزمەتگوزارییەکی گشتییەوە بۆ کەرتی تایبەت و بازاڕێک بۆ کۆکردنەوەی قازانج و سەرمایە بۆ ژمارەیەک بەرپرس و بنەماڵەی سیاسی بگوازنەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.